جمارەی کەساتی حزبی نوێ بەناوی بەرەوی دوا ڕۆژی کوردستان ڕایدەگەن و سەرۆکی حزبەکە دەڵێت چەند جارێک داوای مۆڵەتیان کردووە پیان نەدراوە و تیشی لە پێناو ڕووبەڕووبوونەوەی گەندەڵی و نایەکسانی و قۆرەخکردنی دەسەڵات لەلایەن حزب و کەسانەوە کار دەکەن بۆ هەڵبژاردنەکانی داهاتووش لیست دروست دەکەن. بەرەوی دوا ڕۆژی کوردستان ئەمڕۆ کە لە چەندین ڕێکخراوی مەدەنی و حزب و لایانی سیاسی دروست بووین بۆ ئەوەی کە بتوانین خزمەت بە نەتەوەکەمان بکەین، خزمەت بە وڵاتەکەمان بکەین، خزمەت بە جەماوەری خەڵکی کوردستان بکەین. ئەو بەرەیە تەبعەن پێک هاتووە لە 32 ڕێکخراوی مەدەنی و لە بزوتنەوەی دوا ڕۆژی کوردستان پارتی کاری گەشەپێدان، پارتی گەشەپێدان و چەندین ڕێکخراوی سیاسی و کۆمەڵگای مەدەنی تر، بەڵام بۆ ئەوەی بتوانین خزمەت بە نەتەوەکەمان بکەین ئەو بەرەیەمان پێکهێناوە دژی گەندەڵی، دژی فەسادی ئیداری، دژی قۆرغکاری، بەڕاستی دژی ئەو شتانە دەوەستینەوە کە لە خزمەتی نەتەوەکەمان نەبێ. هەر شتێکیش لە خزمەتی نەتەوەکەمان بێ ئێمە پشتگیری دەکەین. بۆیە ئێمە نەجێگرەوەی هیچ حزبێک دەبین و نا فکرشمان لەگەر هیچیان یەک دەبێت.